أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله وصلى الله وبارك على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. برایانی خۆشەویست، السلام علیکم ورحمة الله. خۆشحاڵین لە وانەی سێهەم بە خزمەتتان گەشتینەوە، گەشتینە المحرمات بالرضاع، ئەو ئافرەتانەی حەرامن بە سەبەبی شیرخواردنەوە. ئێمە وتمان ئەسبابی تەحریمی موئەبەد بریتیە لە سێ شت، یەکەم قەرابە، دووهەم موساهەرە، سێهەم ڕیضاع. جا ئەو ئافرەتانەی کە بەهۆی ڕیضاعەوە حەرامن لەسەر ئینسان بریتین لە حەوت ئافرەت، هەر وەکو چۆن ئەوانەی کە حەرامن بە سەبەبی قەرابە و خزمایەتی وتمان حەوتن، بە هەمان شێوە بە سەبەبی ڕیضاعیش حەوتن، چونکە حەدیسەکە فەرمووی چی؟ يحرم من الرضاع ما يحرم من النسب، یعنی وەکو یەکن. طبعا قورآانی پیرۆز تەنها دوانیانی باس کردووە، دواتر لە فەرموودەکانە پێنجەکەی تر هاتووە. یەکەم لەوانە الأم بالرضاع، دایکی شیری، وهي المرأة التي أرضعتك، ئەو ئافرەتەی کە شیری بە تۆ داوە، ئەوە دایکتە، بەس دایکی چییە؟ دایکی شیریە. ويلحق بها أمها، هەم خۆی ئەوەت ئەبێتە دایکت، ئێ دایکی ئەو ئافرەتەش ئەبێتە چی؟ ئەبێتە نەنکت، وانە؟ ئەو ئافرەتە شیری بە تۆ داوە، ئەوە دایکی شیریتە، دایکی ئەو ئافرەتە ئەبێتە چی؟ ئەبێتە داپیرت، نەنکت. وأم أمها، نەنکی ئەو ئافرەتەش ئەبێتە چی؟ دایە گەورە، یعنی داپیرە گەورەی تۆ، وانە؟ داپیرە گەورەی تۆ. وأم أبيها، طبعا لە هەردوو طرفەوە، لە هەردوو طرفەوە، یعنی چ نەنکی دایکی بێ چ نەنکی باوکی بێ، یعنی چ دایکی دایکی بێ چ دایکی باوکی بێ، هەرەکا دەچی داپیرە گەورەی تۆ کە شیرت لەو خواردووە. یعنی ئەتوانین بڵێن الأم فصاعدا، دایکی شیری ئەوە هەتا بچێ بەرەو سەر، ئەوە هەمووی ئەبێتە حسابی دایکی بۆ ئەکرێ، بەس دایکی شیری. و هەروەها دووهەم الأخت بالرضاع، خوشکی شیری کێیە؟ وهي التي رضعت من أمك، باشە ئەو ئافرەتەی کە شیری دایکی تۆی خواردووە، باشە دایکی تۆ شیری بە کچێک داوە، ئەو کچە ئەبێتە چی تۆ؟ ئەبێتە خوشکی تۆ. ئەو ڕەضعتە من ئومیها، یا بەعکسەوە تۆ شیری دایکی ئەوت خواردووە، چ ئەو شیری دایکی تۆ بخوا هەرە بێتە خوشکت، چ تۆ شیری دایکی ئەو بخۆی هەرە بنە خوشک و برا، فەرق ناکە. ئەو ئەرضعت، عفوا، ئەو رضعت أنت وهي من امرأة واحدة، یان مەرج نییە یعنی تۆ شیری دایکی ئەوت خواردبێ یان ئەو شیری دایکی تۆی خواردبێ، مەرج نییە. ئەی هەردووکیان، یعنی هەردوو کوڕ و کچەکە شیری ئافرەتێکی بێگانیان خواردبێ، یعنی دایکی هیچ کامیان نییە، ئافرەتێک شیری بە هەردووکیان داوە بەم کچ و کوڕە، ئەم کچ و کوڕە بنە چی؟ ئەو نەخوشک و برا. کەواتە سێ سوورەتی هەیە نییە؟ یان مەثەلەن کچەکە شیری دایکی کوڕەکەی خواردووە، یا بە عەکسەوە، یا هەردووکیان لای ئافرەتێ شیریان خواردووە کە ئافرەتەکە دایکی هیچ کامیان نییە، بێگانەیە. جا ئەڵێ چی؟ ئەڵێ فإذا رضعت من أمك صارت حراما عليك. طبعا ئەگەر ئەو ئافرەتە ئەو کچە شیری دایکی تۆی خوارد ئەبێتە چی تۆ؟ ئەبێتە خوشکی تۆ، حرامە بێ لەسەرت. هەر لەسەر خۆت نا، ئەڵێ وعلى جميع إخوتك، لەسەر هەموو براکانیشت، چونکە ئەم کچەکە شیری دایکی تۆی خوارد ئەبێتە ئەندامێک لەو بنەماڵەیە، لەسەر ئەو کوڕە حرامە و لەسەر براکانیشی هەر حرامە. لەسەر نەک ئەوەی کە لە ناو کوردەواری خۆمانە ئەڵێ لەسەر بچووکەکان نازم حرام و لەسەر گەورەکان، لەسەر گەورەکان حرام، لەسەر بچووک حرام نییە و نازم، ئەوە تەفریقێکە بەبێ بەڵگە، هیچ بەڵگەیەکی لەسەر نییە. یعنی ئەم کچە کە شیری دایکی تۆی خواردووە لەسەر تۆش حرامە و لەسەر براکانی تۆش هەر حرامە، ئەبنە خوشی، ئەبێتە خوشی ئەوانیش. ويحل لك أخواتها، بەڵام تۆ شیری بڵێن ئافرەتێک شیری دایکی تۆی خواردو ئەو کچە بوو بە خوشکی تۆ، ئەدی خوشکەکانی خوشکی ئەو ئافرەتە تۆ توانی بیانهێنی؟ بەڵێ تۆ توانی بیانهێنی. باشە فاتیمە نایەک مەثەلەن شیری دایکی تۆی خواردووە، باشە هەندێ خوشکی هەیە، بۆ تۆ حەڵاڵن ئەو خوشکانەی؟ بەڵێ حەڵاڵن. چونکە ئەو شیری دایکی تۆی خواردو تۆ شیری دایکی ئەوت نەخواردووە کەواتە ئەوان غەیری ئەو ئافرەتەی کە شیری دایکی تۆی خواردو ئەوانی کە گشتی چین؟ گشتی حەڵاڵە. لأنها لأنهن لم يرضعن من أمك چونکە بەس ئەم کچە شیری دایکی تۆی خواردووە خوشکەکانی نایان خواردووە کەواتە حرام نابن لەسەر تۆ. وإذا رضعت أنت من أمها صرت حراما عليها و ئەگەر تۆش شیری دایکی ئەو بخۆی تۆش حرامە بی لەسەر ئەو هەر لەسەر ئەو نە وعلى جميع أخواتها هەموو خوشکەکانیشی لەسەر تۆ حرامە بن. بەس براکانی تۆ بە هەمان شێوە ئەتوانن ئەو کچانە بهێنن طبیعی. وحلت هي وأخواتها لإخوتك ئەو خۆشی وتوێتی هەم ئەو ئاب ئەم ئەو کچە و هەم خوشکەکانیشی لەسەر براکانی تۆ حرامە حەڵاڵە؟ حەڵاڵە. بۆ؟ چونکە بەس تۆ شیری ئەو کچەت خواردووە ئەوانی کە براکانی تۆ نیان خواردووە. لأنها لم ترضع من أمك چونکە بەڵێ لأنها لم ترضع من أمك چونکە ئەو شیری دایکی تۆی نەخواردووە تۆ شیری دایکی ئەوت خواردووە کەواتە ئەو کچە لەسەر تۆ حرامە و خوشکەکانیشی لەسەر تۆ حرامە بەڵام خۆی و خوشکەکانی لەسەر براکانی تۆ حرام نین حرام نین. ولا رضع إخوتك من أمها چونکە وتمان بەس تۆ شیری ئەو ئافرەتت خواردووە براکانی تۆ شیریان نەخواردووە کەواتە لەسەر براکانت حرام نییە. ها مەلا ئەڵێ ئەگەر زۆر تووڕەم کەی خوشکی خوشک لە خوشکی برا لە برا مارە ئەەکەم ئاوا خوشکی برا لە برا مارە ئەەکەم خوشکی برایە لە برای مارە ئەەکە وانە مەسەن کوڕێکە شیری ئافرەتێکی خواردووە ئەوانە هەموو ئەبنە چی؟ کچەکان هەموو ئەبنە خوشکی ئەم بەس نامنە خوشکی براکانی کەواتەڵێ خوشکی برا لە برا مارە ئەەکەم. کەواتە لێرە ئەمە پێوترێ المحرمات بالرضاع ئەمە حوتن تا ئێستا چەندمان باس کردووە؟ دوان. جا ئێستا لێرە بۆیە ئەم دوانە جیاکاتەوە چونکە ئاەتی لەسرە ئاەتی لەسرە دەربارەی ئەم دوانە خی گەورە ئەفەرمێ وأمهاتكم اللاتي أرضعنكم ئەو دایکانەی کە شیریان بە ئێوە داوە اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة و هەروەها خوشکەکانیش ئەوانەی کە خوشکی شیرین ئەوانیش حەرامن لەسەرتان. دایک و خوشک ئەوە بە نەسی قورئان. ئەوانی تر بەچی؟ بە بەڵگەی حەدیس. سێهەمین بنت الأخ من الرضاع برای شیری بنت الأخ تۆ برایەکت هەیە بەس براکە چییە؟ براکە شیریە. چۆن؟ مەسەن دایکت شیری بەو کوڕە داوە باشە یا ئەو کوڕە شیری دایکی تۆی خواردووە ئەمە بوون بەچی بوون بە برا یا ئافرەتێکی بێگانە شیری بە هەردووکتان داوە ئەوە بوون بە برا ئێ باشە ئەو برا شیریەی تۆ چی هەیە کچێکی هەیە ئەو کچەکاتە چی تۆ برازای شیری برازای چییە شیریە واروەها عینەن بۆ خوشکەزاش خوشکەزای شیری بنت الأخت من الرضاع یعنی تۆ خوشکێکی شیریت هەیە ئەو خوشکە چی هەیە کچێکی هەیە ئەکاتە چی؟ ئەکاتە خوشکەزای شیری. ئەمە چوار. پێنجەم العمة من الرضاع پور عەمە پورە خوشکی باوکە. ئاجا کێ عەمە من الرضاع ینی پوری شیری وهي التي رضعت مع أبيك تۆ باوکت باشە باوکت خوشکێکی هەیە خوشکەکەی شیریە بەس خوشکێکی شیری هەیە ئەو ئافرەتە کە خوشکی باوکتە ئەکاتە چی تۆ؟ ئەکاتە پور. پور لە جیهەتی چیەوە؟ لە جیهەتی باوکەوە ئەبێتە عەمە. کەواتە ئەبێتە چی؟ ئەبێتە پوری شیری. ئیتر جا مەسەلەن دایکی باوکت شیری بۆ ئافرەتە دابێ یان دایکی ئەو ئافرەتە شیری بە باوکت داوێ یان ئافرەتێکی بێگانە شیری بە هەردووکیان دابێ هەر هەماشتە هەر نفسیشتە هەموو لە هەرسی حاڵەتەکە ئەو ئافرەتە ئەبێتە چی؟ ئەبێتە خوشکی باوکت. کە بوو بە خوشکی باوکت ئەبێتە چی تۆش؟ ئەبێتە پلکی تۆ. واروها بەعکسەوە بۆ پوری بڵێن خوشکی دایکیش. شەشەم الخالة من الرضاع. کە چییە خالە من الرضاع پوری شیری لە جیهەتی دایکەوە یعنی وهي التي رضعت مع أمك. باشە ئەو ئافرەتەی کە شیری لەگەڵ دایکی تۆ خواردووە یعنی چۆنی دایکی دایکی تۆ شیری بە ئەو داوە یان دایکی ئەو شیری بەکێ داوە؟ بە دایکی تۆ داوە. ئێکە ئەوانە بوون بە خوشکی یەکتر ئەبنە چی تۆش؟ ئەبنە پلکی تۆ ئەبێتە پلکی شیری لە تەرەفی دایکەوە. حوتەم البنت من الرضاع کچی شیری کچی شیری کامەیە؟ وهي التي رضعت من زوجتك. سن تۆ خێزانە شیر بە کچێکەدا ئەو کچە ئەبێتە چی تۆ؟ ئەبێتە کچی شیری تۆ. تۆش دەبیتە باوکی شیری ئەو وایە وەکو چۆن ژنەکە بۆتە دایکی تۆش کە بڵێ مێردی و ئافرەتی ئەبیتە باوکی ئەو ئەو ژەبێتە کچی تۆ. فتكون أنت أباها من الرضاع. تۆش ئەبیتە باوکی ئەو لە شیرە. ئەمە طبعا ئەم پێنجە وەکوتمان لە فەرمودا هاتووە دلیلەکە ژەمەیە إن الرضاعة تحرم ما يحرم من الولادة. بە ولادەت و نەسەب چی حرامە؟ ها وتمان حەوت حرامە. بە هەمان شێوە بە ڕضاعش ئەو حەوتە حرامە. بێنە سەر حەدیثێکی تر کە بخاری مسلم ڕیوایەتیان کردو لە ابن عباسەوە رضي الله عنهما. قال قال النبي طبعا پێغەمبەری خوا پێشنیاری ئەویان بۆ کرد وتیان کچی حەمزە بهێنە. پێشنیاری ئەویان بۆ کرد کە کچی حەمزە بخوازێت. قال النبي صلى الله عليه وسلم في بنت حمزة رضي الله عنها. فەرمووی چی پێغەمبەری خوا عليه الصلاة والسلام؟ لا تحل لي. کچی حەمزە بۆ من حرام حرامە حەڵال نییە. بۆچی؟ چونکە فەرمووی يحرم من الرضاع ما يحرم من النسب. بەشیر بەرنەسەب چی حرامە؟ بە شیردانیش ئەوە حرامە. ئەو حوتەی لە نەسەبە حرامە بە هەمان شێوە چیش حرامە؟ لە ڕضاع حرامە. ئێمە سەرم بۆ نمونە برازا برازای نەسەبی حرامە بەڵە حرامە. ئێ برازای شیریش بێ هەر حرامە. پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام لەگەڵ حەمزە حەمزەی مامی ثوەیبە شیری بە هەردووکیان دابوو. ثوەیبەی جاریەکەی ئەبوو لەهەب شیری بە هەردووکیان دابوو. کە مادام شیری بە هەردووکیان دابوو بەچی؟ بوون بە برای یەکتر. کەواتە کچەکەی ئەبێتە چی؟ کچەکەی حەمزە ئەبێتە برازای پێغەمبەری خوا عەلەیهی سەڵەوات والبەرەکات. جا ئەفەرمێ چی؟ هي ابنة هي بنت أخي من الرضاع. يعني من الرضاعة. بەڵێ يعني برازای شیری. ئەمە بەنسبەت بەثەلەن ئەو ئافرەتانەی حرامن لەسەر کێ؟ لەسەر پیاوان. ئەی بەعکسەوە ئەو پیاوانەی حرامن لەسەر ئافرەتان ئەوانیش بە هەمان شێوە هەر حەوتن. ئەڵێ وكذلك يحرم على المرأة أبوها بالرضاع. باوکی شیری. باشە باوکی شیری کامەیە؟ وتمان ئافرەتێک خێزانەکەی شیری پێداوە ئەم ئەبێتە چی؟ ئەبێتە باوکی و ئافرەتە. وابنها من الرضاع. هەروە کوڕی شیری. باشە کوڕی شیری بە هەمان شێوە ئافرەتێک شیری بە کوڕێک داوە ئافرەتێک شیری بە کوڕێک داوە ئەو کوڕە ئەبێتە کوڕی ئەو ئافرەتە. وانە کاتە ئەو ئافرەتە حرامە لەسەر ئەو کوڕە یا ئەو کوڕە حرامە لەسەر ئەو ئافرەتە هەردووکی. وأخوها وبراي شیری بە هەمان شێوە یعنی ئافرەتێک لەسەر لەگەڵ برای شیری خۆیان نابێت. وابن أخيها برازای شیری وعمها مامي وخالها خالوي مامي يعني برای باوکی خالها برای دایکی من الرضاع. هەر بە هەمان شێوەی کە لە بۆ ئافرەتەکە باسمان کرد بەو شێوازە. لێرە شتێکمان هەیە. ئایا یعنی مصاهرە و ڕضاع ئەگەر پێکەوە کۆبوونەوە ئەمە تەسیرەکە؟ یعنی بە مصاهرە لە ڕێی ڕضاعەوە لە ڕێی ڕضاعەوە. یعنی ئەمە وتمان ئەسبابی تەحریم سیانەوەنە قەرابە مصاهرە ڕضاع. ئەوجا وەکو چۆن مصاهرە لێ باسمان کرد وتمان چوار نەفەر بەهۆی مصاهرەوە حرامە. باشە ئەوە لێ باسمان کرد. ئەی ئەگەر ئەمە بە شیریش بێ ئەمە شەر حرامە ئەوە ئەو چوارە. یعنی چۆن؟ ئەمە طبعا ئەهێنین و نمونەکان. طبعا ئەمە خلافی علەمای تێدایە هەر چوار مەزهەبەکە لەسەر وێ بەڵێ حرامیەکە بەڵام. ئیبن تەیمیە و بەعزە لە عولەمای تر ئەڵێن نەخێر هیچ تەسیر ناکە تەسیر ناکە یعنی ڕضاع و شیر خواردن تەسیر لە مساهرە ناکە تەسیر لە مساهرە ناکە و حرامی ناکە جا ئەو ئافرەتانەی کە حرامن بە مساهرە بەڵام لە ڕێ ڕضاعەوە ئەوانە چەنن؟ چوارن. یەکەم أم الزوجة من الرضاع. أم الزوجة من الرضاع. ئێمە وتمان أم الزوجة لە مصاهرە حرامە یانە أم الزوجة کاچی؟ خەسوو. وانە خەسوو. خەسوو وتمان بۆ مصاهرە؟ مەسەلەن ئەوە کەسێ ژنی هێنا دایکی ئەو ژنەی ئەبێتە خەسووی ئەوە حرامە ئەمە بە نسبەت مصارە ئەدی ئەگەر شیر بێت باشە ئەوە بزانین ئەوە چۆنە وهي التي أرضعت زوجتك. يعني مثلا تۆ کچێکت هێنا دایکی کچەکە ئەوە دیارە ئەوە خەسووتە و معلومە چونکە دایکی حەقیقی ئەو ئافرەتێ بەس ئەم ئافرەتە ئەگەر مەسەن ژنێک شیری پێدا بوو وانە ئەکاتە چی؟ خەسووی شیری. وایە؟ مەسەن تۆ ژنت هەیە ئەو ژنەی تۆ ئافرەتێکی بێگانە دایکی خۆی نییە شیری پێداوە کاتی خۆی مناڵ بۆ شیری پێداوە ئەو ئافرەتە کاتە چی تۆ ئێستا؟ ئەکاتە خەسوو بەڵام خەسووی چی؟ خەسووی شیری. خەسووی شیر کەوتت خەسویانی مساهرەیە کەوتت شیری ئەوە شتێ ها مساهرە و ڕضاع پێکەوە ئایا ئەمە تەسیرەکایانە؟ طبعا جمهوری علەما لەسەرم بەڵێ ئەمە شەر حرامە. وەکو چۆن دایکی حەقیقی خۆی ئەبێتە خەسوت و حرامە دایکی شیریش هەر ئەبێتە حرام و آه. وهي التي أرضعت زوجتك ئەو ئافرەتەی کە شیری بە ژنەکەت داوە خێزانەکەت داوە دایکی خۆی نییە. ئەمانە هەرچی تا ئێرە وتومانە ئەمانە هەموو تەحریمی ئەبەدی. بەڵێ دواتر دەینە موقت إن شاء الله. بەڵێ دووهەم بنت الزوجة من الرضاع. ئان لە مصارا وتمان یەکێ لەوانەی حرامن چین؟ یەکێ لەوانەی حرامن چین؟ بنت الزوجة یعنی چی؟ یعنی زڕ کچ. وانە بوو؟ مثلا یەکێک ژنێکە یەنێ ئەو ژنە کچێکی هەیە لە مێردێکی تر. وتمان ئەو کچە ئەکاتە چی ئەم پیاوە؟ ئەکاتە زڕ کچی وانە؟ ئەه ڕەبیبە. دەم خۆش بە عەرەبیەکەی ڕەبیبێ. ئەنجا ئەمە لە مصاهرە. ئەدی لە ڕضاعە لە ڕضاعە چۆنە؟ ئەڵێ وهي التي رضعت من زوجتك. وانە؟ وهي التي رضعت من زوجتك. تۆ ژنێکت هێناوە ئەو ژنە شیری داوە بە کچێک ئەو کچە کاتە چی تۆ؟ زڕکچی شیری واناکە؟ بەڵام بەڵام عفوەن بەڵام ئەوە ئەو کاتەی کە شیری پێداوە لای تۆ نەبووە و ئافرەتە ئاگادار بە. ئەوە ئەوە ئەگەر ئەگەر لەو کاتا ژنەکە لای تۆ بوو بێ شیری بەوداوە کچی خۆتە کچی شیری خۆتە. بەڵام ئەگەر ئەو ئافرەتە مێردێکی تری کردبوو لە کاتی کە مێردی لای مێردی پێشووی بووە شیری بە کچێک داوە. باشە شیری بە کچێک داوە. ئێستا هات ئەو مێردەکەی مردووە یا تەلاقی داوە ئێستا لای ئەم مێردەیەتی ئەم مێردە تازەی. ئا لێرە لێرە مەثەلەن کە مەثەلەن ژنی ئەم پیاوەیە ئێستا حاڵی حاضر ئەو کچەی کە پێشتر شیری پێداوە ئەبێتە چی ئەم پیاوە؟ ئەبێتە زڕ زڕ کچی شیری. ئا سوورەتەکەی با بیڵێنەوە بۆی زیاتر وازە بێت. ئێمە ئەمە ئەڵێن ئەڵێن ئەگەر تۆ خێزان شیری بە منداڵێکدا ئەوە کچی شیریتەوە هیچ ئینیتیانی و کچی شیریتە و تەواو تۆ ژەبیتە باوکی ئەو. بەڵام ئەو ئافرەتە لای تۆ شیری بەم کچە نەداوە لای مێردێکی تری بووە. باشە لای مێردێکی تری بووە شیری بە بەو کچە داوە. ئێستا کە لە لای مێردی دووهەمێتی باشە ئەو کچە کە پێشتر شیری پێداوە ئەکاتە چی ئەم پیاوە؟ ئەکاتە زڕکچی شیری. چونکە کچی ڕاستەوخۆی خۆی نییە زڕە. ئەمەش بە هەمان شێوە حرامە. هاڵێکی لكن من لبن زوج غيرك. شیری داوە بەو کچە بەڵام شیری مێردێکی تر غەیری خۆت. نا نا علاقەی بەوە نییە. نا خۆی نا قەین ئەزانین چۆنە. بەڵێ بەڵێ شیر دەدا. کچی خۆی نییە ها مثلا ئافرەتێکە دوو مێردی کردووە لای مێردی یەکەمی شیری داوە بە کچێک. باشە. ئێستا ئەو کچە بە نسبەت مێردی دووهەمە بێتە چی؟ زڕ کچ. زڕەوە نیە؟ زڕ کچی چییە؟ شیری. چونکە لای عولەما لای جمهوری عولەما شیر شیری پیاوە یا هی ژنە؟ ڕاستە لە لای ئافرەتە بەس ئەڵێن شیر شیری پیاوە. جا خلافێکی لە بینی عولەما ئەڵێ ئایا مەسەلەن پیاوێک دوو ژنی هەیە باشە دوو ژنی هەیە مەسەلەن ژنێکیان شیر ئەدا بە کوڕێک ئایا دروستە ئەو کوڕە کچێکی تریان بێنێ لە ژنەکەی تر کچی ئەو ژنە نانێ کە شیری لێ خواردووە کچەکەی ترێنێ کە شیری لێ نەخوارد دروستە ئەوە نییە عافە ئەگەر لەبەن لەبەنی پیاو بێ دروست نییە چونکە هەردووکیان ژنی ئەم پیاوەیە ئەو پێوتێ لەبەن الفەحل ئایا لەبەن الفەحل حرامێکایانە طبعا جمهوری علەما لەسەوەی حرامیەکات بەڵام هەندێک لە علەمای تر لە سەحابە و تابعی و غەیری ئەوانیش ئەوڵەن حرامی ناکات چونکە ژن شیر دراوەتە پاڵ ژن نەدراوەتە پاڵ پیاو بەزەوەڵە نا بە سەبەبی ئەم پیاوەوە ئەم شیرە دروست بووە لەبەرەوە حرامێکە حەزەکەی پرسیارەکان ئەگەر بکرێ لە دوایە بێ باشترە بۆی کە سلسلە هینەکەمان تێک نەچێ باش نییە؟ باشە وتمان ئەوە زڕکچی شیریش حرامە بەو شێوازەی باسمان کرد. سێهەم زەوجة الأب من الرضاع. یعنی چی زەوجة الأب؟ وتمان زڕدایک بە مصاهرە چییە؟ حرامە. زڕدایک وانە زەوجة الأب کاتە چی؟ زڕدایک. باشە ئەمە زڕدایک ئەمە مەسەلەن ئەوە دیارە کە مەسەلەن باوکی تۆ ژنێکەیەنێ ئەو ژنە ئەبێتە چی تۆ؟ ئەبێتە زڕدایکی تۆ. ئەمە وەکو مصاهرە. ئەدی وەکو رضاع ئەڵێ وهي زوجة الأب التي رضعت من زوجته الثانية. الثانية ها تازە نمونەمان هێنایەوە. یعنی چۆن؟ یعنی پیاوێک دوو ژنی هەیە. باشە دوو ژنی هەیە. پیاوێک دوو ژنی هەیە. ئەم کوڕە لە ژنی یەکەم شیرەخوا. بوو بەچی ئەو ژنە؟ بوو بە کوڕی ئەو کوڕی شیری ئەو ژنە. ئەدی ژنەکەی تری کە شیری لێ نەخوارد ئەکاتە چی ئەم؟ ئەکاتە زەوجەت الأب. چونکە ژنی شیری یەکەمی خوارد ژنەکە بوو بە دایکی پیاوەکەش بوو بە چی؟ بوو بە پیاوەکە بوو بە چی؟ بوو بە بابی. ئێ ژنەکەی تری ئەبێتە چی ئەم؟ ئەبێتە زڕداکی ئەم. ئەلەمەکە محەممەد نایەکمان هەیە محەممەد نایەکمان هەیە شیری کێ خوا؟ شیری کێ خوا؟ شیری شیری ئافرەتێکە خوا باشە ئەم ئافرەتە هەوێی هەیە هەوێکەی ئەبێتە چی ئەم؟ ئەبێتە زڕدایکی. چونکە محەممەد بۆ نمونە شیری فاتیمەی خوارد باشە ئەوە بێتە دایکی. ئەجا هەوێکیشی هەیە ناوی عیشێ عیشە بە نسبەت محەممەدەوە کاتە چی؟ زڕدایکی شیری. چونکە مێردی هەردووکیان ئەکاتە چی؟ مێردی هەردووکیان ئەکاتە چی؟ ئەمە محەممەد ئەکاتە بابی وانە؟ کەواتە ژنی یەکەمی دایکی خۆیەتی دایکی شیرێتی ژنی دووهەم کاتە زردایکی کەواتە بەو شێوازە ئەبێتە زردایکی شیری لە شیرەوە زردایکێتی. چوارەم زەوجة الابن من الرضاع. ئاوتمان لە مصاهرات چی حرامە؟ زەوجة الابن. زەوجة الابن یعنی چی؟ بووک. عافیە بووک. باشە کەواتە ئەمە بووک ئەمە بووکی مەثەلەن کوڕی خۆتە ژنێکی هەیەوە بێتە بووک و لە ڕێی مصاهرە بوو بە بووکتەوە کوڕی خۆتە. ئەدی مەسەن لە ڕێی شیریەوە بێ چۆن؟ وهي زوجة من رضعت من زوجتك. تۆ کوڕێکی شیریت هەیە کوڕی خۆت نییە کوڕی شیریتە وایە ئەوجاچێ ژنێکێنێ ئەو ژنە ئەکاتە چی تۆ؟ ئەکاتە بووکی شیری تۆ وایە ئەگەر کوڕی خۆت بێ ئەوە کاتە چی؟ بووکی مصاهرە ئەوە حرام. ئەمیش هەر حرامە طبعا ئەمیش هەر حرام ئەمەی دووەمیش ڕزاعەکەش هەر حرام. مەسمان لە چییە؟ مەسمان لەوەیە کە مثلا کوڕی خۆت نییە کوڕی شیریتە ژنێکی هەیە ئەو ژنە ئەکاتە چی تۆ؟ ئەکاتە بووکی شیری تۆ. کەواتە ئەم چوارە یعنی مصاهرە و ڕضاع تێکەڵە ئەمە حرامێکە یانە طبعا وتمان جمهوری علەما ئەڵێن حرامێکە و بەعزە لە علەما ئەڵێن نەخێر حرامی ناکا ئەڵێن ڕضاع. تەسیر ناکە لە مساهرە مساهرە ئەبێ مساهرە بێ ڕزاع تەسیری لێ ناکە. ئەمە تا ئێرە باسی ئەوەمان کردو ئافرەتانی حرامن بە تەحریمی هەمیشەی هەمیشەی. ئێستا تەحریمێکی کەمانەیە موقتە بەڵێ. ئاباسیەکەین ئەوەش باسەکەین شاءله ئەوەش باسەکەین. ئەوە پێوتی عدد و ئەمانە عددی ڕەضاعات و ئەمانە. یا کرێ ئاماژەیەکی سەریعی پێ بدەین مەثەلەن ئەوە خلافێ لە بینی علەما ئایا بە چەندێک شیر خواردن ئینسان حرامە بێ پێی بە چەندێک؟ بەعزێک ئەڵێن کەم و زۆر لا فرق بین قلیله و کثیره چونکە قورآن بە مطلقی فەرموویەتی وامهاتكم اللاتي ارضعنكم ئیتر تحدیدی نەکردووە چەند بێ و چەند نەبێ. باشە بەعزێکیش تریش ئەڵێن چی؟ ئەڵێن لە دوو بەرەو سەر. چونکە حەیسەکە هەرچەند دەرەجەی ئەڵێن ضعیفە لا تحرم الإملاجة ولا الإملاجتان یا المصة ولا المصتان. جارێک و دووجار حرامی ناکە. یعنی چی بە مەفهوم مخالفەکە؟ یعنی بەرەو سەر حرامیەکە. بعضێکی تر کە مەزەبی ئیمامی شافعی لەسەرەوەیە و ئەوان تەرجیح داوەڵێن لە پێنج و بەرەو سەر. لە پێنج و بەرەو سەر چونکە حەدیسی بوخاری مسلمی لەسەرە کە کاتی خۆی کە لە ئاەت دابەزی عشر و ڕەضعات دابەزی دوایچی فنسخن بخمس معلومات بە پێنج جار. طبعا ئەوە شەر منسوخ ئەوە شەرین بووە تیلاوەتەکەی نەماوە بەس حکومەکەی ماواڵێن ئەو ژەر ینی ثم نسخن بخمس معلومات ئەوە وەکو تیلاوت لە قورآە نییە بەسی ئەڵێن وەکو حکومەکەی ماوەتەوە. کەواتە عشر نسخرا بەچی بە پێنج. ئەوە ئەقساکەیت یعنی ئەقسا بەڵام شتێک هەیە ڕاستیە بیزانین. یعنی ئێمە ئەگەر مەثەلەن کوڕێک هات وتی مامۆستا وەڵام من و ئەم کچە ئەخوا ئەڵێن شیرتان خواردووە چەند کاکە وەڵا یەک دوو سێوەمان تقریبا مە پێڵێن وڵی کاکە بە احتیاط وایە باشتر وایە. هەرچەند ڕێی هەیە لە تا پێنج هەر کێشە نییە بەڵام لە پێنج بەرەو سەر کێشە هەیە بەڵام هەر احتیاتەن هەر نیکەی باشە هەر نیکەی باشە. ئەمە ئەگەر ژومێرد بوون مناڵیان هەبوو هاتی وەڵا مامۆستا ئەڵێن شیر هەیە لە بینتەنە چەند؟ وەڵا جارێ دوو جار و دێ قەینا جارێ دوو جار تەسی نا. بۆ؟ چونکە ئەمە قاعدێکی فقهیمانەی ئەڵێسی ئەفەرموێ يغتفر في البقاء ما لا يغتفر في الابتداء. يغتفر في البقاء بقاء الحكم. بەبەردەوام استمراری. ما لا يغتفر في الابتداء. ئەگەر سەرەتا بێ نا نیکەی. ئەگەر ئێستا هەن مەوجودن ئەو ژن و مێردن مناڵیان هەیە تازە خۆ هەڵی ناوشێن تۆ لەبەر مەوزوعەکی خلافیە وانە مەوزوعەکە خلافیە کەواتە حکم دەکەین ئەڵێن با بمێننەوە. يغتفر في البقاء ما لا يغتفر في الابتداء. وتمان ژنەکەی تۆ شیری بە یەکێک داوە بە کوڕێک. ئەوە بێتە کوڕ دەجە ژنەکەیشی ئەبێتە چی؟ ئەبێتە بووکی شیری. نا نا ژنەکە بەس لەسەر کوڕەکەت حرامە نانە نە لەسەر باوکەکە حرام بێ نە لەسەر براکانیشی حرامە بێ بەس لەسەر ئەو کوڕە. وتمان حرمەی مؤبدە ئەوە تەواو بوو. حرمەی مؤقتە چییە؟ ئەمە پێناسەکەیەتی. النساء اللاتي اللاتي حرمن على الإنسان. باشە حرام کراون لەسەر ئینسان لسبب من الأسباب. لەبەر هۆکارێک لە هۆکارەکان. فإذا زال السبب زالت الحرمة. ئەگەر سەبەبەکە نەما حرامبوونەکەش نامێنێت. چونکە قاعدەیەکی شەرعی مانەی ئەڵێ چی؟ ئەڵێ إذا زال المانع عاد الممنوع. ئەگەر مانعێک بربەستێک هەبوو لە بەردەم کردنی شتێکە ئەگەر ئەو بربەستە نەما مەمنوعەکەش ئەو شتەی کە مەنع کرا ئەوش ئەگەڕێتەوە بۆ دۆخی جە مەسەلەن تۆ تا لە حاڵەتی ئیحراما بی باشە کۆمەڵە شتت لێ قەدەغەیە. ئیحرامت لابرد شتەکان چی لێتەوە؟ وەکو خۆی ئاسایی لێتەوە. فإذا حللتم وإذا حللتم فاصطادوا. اصطياد حرام بوو لە کاتی ئیحراما مەمنوع بوو. کە کاتی ئیحرامت لابرد ئیتر ئەو کاتە وەکو خۆی لێتەوە ینی حەڵاڵە بێتەوە. زۆر باشە. وإذا بقي السبب ئەگەر سەبەبەکە هەبوو مابوو كان العقد باطلا عقدەکە چییە؟ عقدەکە باطلە عقدەکە باطلە هەڵەوەشێتەوە مەسەلەن بۆ نمونە ژنێکی هەیە دوای مدەتێکی زۆر و مناڵیشیان هەیە دەرکەوت ئەمە خوشکێتی خوشکی خۆیەتی جایتی لە ڕێی نەسەبۆ خوشکێتی لە ڕێی نەیانزانێت چوزان مەسەن لە یەک دابڕاون ئەمانە دوای دەرکەوت کە ئەمە خوشکێتی یان لە ڕێی ڕزاعەوە زانیان ئەمە خوشکێتی و چەندین کەڕەت زیاتر لە پێنج جاری شیری پێداوە ئەوەی تر ئەبێت چی بکرێ؟ ئەبێت جیا بکرێنەوە با مەسەلەن بۆچی چونکە عەقدەکە باتڵە وما بني على الباطل فهو باطل. باش ئەو ئافرەتانەی کە حرامن لەسەر پیاو لە بە حرامێکی موقت و کاتی چەنن؟ ئەوانیش حوتن. یەکەم الجمع بین الاختین کۆکردنەوەی دوو خوشک لە لای پیاوێک پیاوێک دوو خوشک بێنێ ئەمە طبعا حرامە سواء كانت من النسب أو من أو الرضاع جا خوشکەکان هەردووکیان لە نەسەبەوە خوشک بن خوشکی باوک و دایکین یا خوشکی باوکین یا خوشکی دایکین هەرسێکی یان لە ڕضاعەوە دوو خوشکن بەڵام خوشکی شیرین باشە یا دایکی ئەو شیری بەو داوە یا دایکی ئەو شیری بەوی تر داوە یا هەردووکیان لای ئافرەتێک شیریان خواردووە مهم خوشکی شیرین ئەمە ئایا پیاوێک دەتوانێت جەمعیان کە نابێت دروست نییە. وسواء عقد عليهما معا بەیەکەوە هەردووکیانی بە یەک جار مارە کردبێ ئەم دوو خوشکە ئەو فی وەقتەینی یا لە دوو وەختی جیاوازە هەر حرامە بەیەکەوە بە یەک جار هەردووکی نیکاح کردبێ یان لە دوو کاتی جیاوازە مارەی کردبن هەر حرامە. فإذا عقد عليهما ئەگەر بە یەک جار هەردووکیانی مارە کرد معا پێکەوە بەتەلا هەردووکیان باتیلە. بە یەک عقد هەردووکیانی مارە کرد ئەو هەردووکیان باتیلە. وإذا عقد عليهما على التوالي ئەگەر یەک لە دوای یەک مارەی کرد مەسەلەن ئەمڕۆ یەکیانی مارە کرد دوای دوو هەفتەی تر یا دوای مانگی تر یا هەرچەنی تر ئەوی تریانی مارە کرد ئەوەی دووەم باتل ئەوەی یەکەم لە جێی خۆیەتی بطل الثاني فقط. ئەمە بەڵگەشمان لەسەر ئەمە چییە؟ ئەم ئاەتەیە کە فەرمی وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف. یەکێک لەو لەوانەی کە حرامە بۆتان ئەوەیە کە دوو خوشک پێکەوە کۆکەنەوە تەبان کە ئەڵێ ئوختین وتمان نەسەبی ژەگرێتەوە ڕضاعی ژەگرێتەوە ئیلا ئەوەی کە تێپەڕی ئەوەی کە ڕۆی ڕۆی ئەو گوناحتان ناگاتێ بە معنە ئەوە نییە طبعا ئەوەی کە ڕۆی ڕۆی یعنی چی؟ یعنی ئێستا پیاوێک هەیە مەسەلەن پێشتر هێناوێتی بۆ نمونە کافر بووە ئێستا مسلمانە ئێستا بڵێن قەیناکە دوای ئەوەی مسلمان بۆ قەیناکە با دوو خوشکەکەدا لابێ یعنی ئەوەی کردتان بەر لە هاتنی ئەم حکومە ئەوە گوناحتان ناگا نە ئەوەی کە دروستە بەردەوام بێ ینی دوو خوشکەکەی هەر لابێ ناخێر هەر نابێت بەڵێ لەو کاتێک ئەم ئاەتە هاتووە مەسەلەن پێشتر ئەوانیان کردووە وانیان هەبوو دوو خوشکی هێناوە باشە بەس دوای ئەماتە کە هات ئەفەرمێ ئیلا ما قد سلف ئەوەی تێپەڕی گوناهتان لەسەر نییە بەس بەو معنانی هەر صحیحە دوو خوشکەکەی لابێ بێ یەکیان هین کات یەکیان ئەوەی کە دووهەمە یا ئەبێ هەردووکیان مەسەلەن هین کا جیاکاتەوە ئەگەر بە یەک کۆمارەی کردوون ئەگەر نا ئەوەی دووهەم ئەبێ بەرەڵای کا ئەوەی دووهەم بەرەڵاکە بەتاڵە. إن الله كان غفورا رحيما. ئەوە هەر ئەوە ئەیگەینە إن الله كان غفورا رحيما. یعنی چی؟ یعنی گوناهتان لەسەر نییە. ئەمە یەکەم. دووهەم الجمع بين المرأة وعمتها. کۆکردنەوەی ئافرەتێک لەگەڵ پوری ئافرەتەکە نەک پوری پیاو پوری ئافرەتەکە ئافرەتەکە و پوری ئافرەتەکە یعنی خوشکی باوکی پیاوێک بەڵێ ئا کچ و پلکەکەی ئەوە نابێت جا خوشکی باوکی بێ لەگەڵی یا خوشکی دایکی بێ و خالەتوها ئەو خالەتوها هەردووکی هەر نابێت کۆکردنەوەیان ئەو بنت و ئوختیها یان چی یان خوشکەزای ئافرەتێک و خوشکەزاکەی پێکەوە جەمعەکەی ئەوەش نابێت ئەو بنت و ئەو بنتی ئەو بنتی ئەخیها یان برازاکەی ئافرەتێک و برازاکەی ینی کچی براکەی ئەو بنتی ئبنیها یان ئافرەتێک و کچی کوڕەکەی ینی کوڕەزاکەی ئەو بنتی بنتە یان ئافرەتێک و کچەزاکەی کچەزاک ئەمانە هەمووی جەمعکردنیان حرامە کۆکردنەوەیان لای پیاوێک هەردووکیان ژنی پیاوێک بوون ئەمە. دروست نییە. جا ئەڵێ لێرە عولەما هاتوون قاعدەیەکیان داناوە زابیتێکیان داناوە. طبعا فەرقی بینی قاعدە و زابیتە چییە؟ عولەما فەرقێکن. قاعدە ئەوەیە کە حکمێکی گشتیە بۆ تەواوی ئەبوابە فقهیەکان هەمووی دەگرێتەوە. هەموو لە هەمووی دەگرێتەوە. باشە بۆ نمونە المشقة تجلب التيسير لە هەموو بابەکان ئەم قاعدەیە بەکاردێ. یان مەسەلەن الیقین لا یزول بالشک ئەو هەمووی بەکاردێ. زابیتە ئەوەیە ڕەبتی بە بابێک لە ئەبوابی فقهیەوە هەیە، بابێک یا زیاتر مەسەلەن هەمووی نییە. باشە ئەوە پێوتێ زابیتە. جاسە لێرە زابیتەیەکی داناوە. باشە کەچی زابیتەکە بەس لە بواری چیایە؟ لەم بواری تەحریمی ئافرەت و ئەمانە. ینی ئەڵێ چی؟ ئەڵێ يحرم الجمع بين كل امرأتين لو فرضت إحداهما. ئەشکرێ بڵێن لو فرضت إحداهما ذكرا، لو فرضت إحداهما ذكرا لما جاز له أن يتزوج الأخرى. ئەڵێ چۆن بزانین مەسەلەن جەمعکردنی بینی دوو ئافرەت دروست نییە؟ ئەڵێ ئەگەر ئەو دوو ئافرەتە کە کۆیانەکەیتەوە بە یەکەوە لای پیاوێک کۆ ئەبنەوە بە نیکاح، ئەڵێ ئەگەر یەکیان وا وەکو گریمانە دابنی یەکێکیان نێرە دروست نەبێ ئەوی تریان بهێنێ نیکاحی بکا. دوو ئافرەت نین؟ ناڵێن جەمع لە بین ئەم دوو ئافرەتانە دروست نییە. چۆن بزانین کامە دروست نییە و کامە دروستە؟ ئەڵێ ئەگەر یەکیان بکەی بە نێر نەتوانێ ئەوی تریان نیکاح بکات، ئەو کاتە جەمعکردنیشیان دروست نییە. ڕوونە؟ ئێستا نمونەکە بین. مەثەلەن ئێستا مە ناڵێن الجمع بین المرأة وعمتها. ئافرەتێکمان هەیە لەگەڵ پلکی وانە، ئەو پلکە بکە بە نێر، بۆ نمونە بیکەین بەچی ئەبێتە چی؟ ئەبێتە مام. ئێمام دروستە برازای خۆی بێنێ؟ دروست نییە. وهكذا مەسەلەن خاڵۆ دروستە خوشکەزای خۆی بێنێ؟ دروست نییە. وهروەها مەسە ئەو بنت و ئوختیها، بنت و ئوخت، باشە کچی چی؟ کچی خوشک، یعنی چی؟ یعنی خوشکەزا. ئایا خوشکەزا دروستە پلکی خۆی بێنێ؟ ئەگەر کوڕ بێ ینی دروستە پلکی خۆی نابێ، نابێ. وهروەها بنت و ئەخیەتە، هەموو ئەوانە ئەڵێ قاعدەکە ئەوەیە، ئەڵێ ئەگەر یەکیان بکەی بە نێر دروست نەبێ ئەوی تریان نیکاح بکا، کەواتە دروستیش نییە پێکەوە جەمع بکرێن لای پیاوێک، ئەگەر هەردووکیان مێینە بن دروست نییە. ئەو بەو شێوازە. دلیلی حرام بوونەکەی چییە؟ ئەم حەدیسەی بخاری مسلمە لە ئەبی هورەیرەوە کە پێغەمبەری خوا عەلەیهی الصلوات فەرمووی لا یجمع بین المرأة وعمتها، لە نێوان ئافرەتێک و پلکەکەی دروست نییە کۆ بکرێنەوە لای پیاوێک، ولا بین المرأة وخالتها، و لە بینی ئافرەتێک و پوری خوشکی دایکی دروست نییە. حکمت چییە لەوە کە حرامە؟ بۆچی حرامە؟ طبعا هەموو حکمێک حکمەتی خۆی هەیە، جا حکمەتەکە بزانی یا نەزانی. ڕەنگە زۆر جارەوترێ ئەمە مەثەلەن نازانین عیبادات عیلەتەکەی چییە، عیلەتێکی هەر هەیە بەس ئێمە نایزانین، ئێمە نایزانین. حکمەتێکی هەر هەیە، زۆر شت هەیە ئەمە حکمەتەکەی نازانین. مەسەلەن ئەڵێ بۆچی حەوجار تەوافەکەی حەوت بەرد ئەوە شوێنی بۆ شەیتان ڕەجم، حەوجار حەوتەکەی مەثەلەن سەفا و مەروە، مەسەلەن هەشت ناکەی شەش ناکەی، وانە چوار کەعات نیوەڕۆکەی، سێ کەعات مەغریبەکەی، دوور کەعات ئەمانە حکمەتی خۆیان هەیە بەس ئێمە نایزانین. معنای ئەوە نییە کە نایزانین یعنی نییە، نا، خوای گەورە هیچ شتێک بێ حکمەت و بێ مەبەست ناکات. حکمەتەکە چییە کە حرامن ئەمانەی کە باسمان کرد؟ ما في هذا الجمع من إيقاع الضغائن بين الأرحام، ئەوەی کە لە نێوانی ئەم خزمانە دروست ئەبێ لە ئەنجامی ئەم جەمعە چی دروستە بێ؟ ڕقەبەرایەتی دروستە بێ، وانە؟ طبعا تۆ مەثەلەن ئافرەتێک و پورەکەی پێکەوەکەی بە دوو هاوگیان هەوێ کێشە و مەشاکیل لە بینیانە دروستە بێ و ئیتر ئەبێتە مایچی دڵێشان و عاجزی و ناخۆشی و پشت لەیەککردن و دەنگ لەیەک وەرگرتن و ئەمانە، وانە؟ ئەو لەبەر ئەوە ضغائن جمع ضغینە یعنی ڕق و کینە. بسبب ما يحدث بين الضرائر من الغيرة، چونکە هەوێکان بە یەکەوە چیان هەیە؟ غیرەیان هەیە، وانە؟ کە غیرەیان هەیە، ئەها. ئافرەتێک لە خێزانەکانی پێغەمبەری خوا فەرمووی كنا حزبين في بيت رسول الله. ئێمە دوو دەستە بووین، دوو گروپ بووین، دوو حیزب بووین، ئاڵێ دوو حیزب، دوو جەماعەت بووین. لە هەندێک مەثەلەن عائشە و حەفسە و ئەمانە لەلایەک و ماریە و مسەلەمانش لەلایەکی. ئەمە ئەوهایە تر هەر لایەکیان هەوڵی داوە دڵی پێغەمبەری خوا عەلەیهی سەلام بۆ لای خۆی ڕاکێشێ. ئیتر ئەوە تەبیعەتی ئافرەتە. تەنانەت گەشتووەتە حاڵەتێک کە پێغەمبەری خوا جاری وا بووە بە مانگ چووە هینی کردووە، خەلوەی کردووە و نەگەڕاوەتەوە. هەمویان تقریبا وەکو لە ڕووی تاریخیەوە باسی ئەڵێ 21 مەتر بوو ئاوها بە درێژی 21 مەتر غرفە غرفە بووە. هەر نۆ خێزانی بووە، 21 تەقسیمی نۆکەکە چەند؟ یەکی دوو مەتر و شتێکە ئا تقریبا ئەوەندەیان. بۆیە کاتێک کە پێغەمبەری خوا هینیە کرد شەونێژ عەلەیهی سەڵات وسەلام ئەهاڵێ دەستیەدا لە قاچی عائیشە بۆی قاچی بڵند کە ئاخر جێ نەبووە، قاچی بڵند دەکرد تا سوژدەیە برد، دوایە قاچی ڕاکێشە. ئا بۆ وەزع ئێمەش 200 مەترمان هەیە، جاری وا 600 ئەڵێ وەڵا کەمە بەش ناکە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام چەند خۆشەویست بووە لای خوا ئەوەندەی هەبووە، 21 مەتر لەم سەر تا ئەو سەر. بەڵێ دوو حزبیش ئەوە بەو شێوازە. بەڵێ کەواتە ئەمە عیلەتەکەیە. وحديثي لسر هاتو أن النبي صلى الله عليه وسلم نهى أن تزوج المرأة على العمة والخالة. أو فرمي نابد أو أي بوشي نابي أفرمي إن كن إذا فعلتن ذلك قطعتن أرحامكن يا أرحامكم. ئەگەر ئێوە ئەو کارە بکەن پەیوەندی خزمایەتی لە نێوانتانە دەبچڕێنن، دەبچڕێن. یعنی ئەبێتە مای دڵگرانی دڵێشان و عەزیەت و ئێ خزمایەتی مقتەزی چییە؟ مقتەزی خۆشەویستی و پەیوەندی بەهێز و ئەمانەیە. ئێ لەم لایشەوە ئەمە چییە؟ ئەمە دژی ئەوەیە، کەواتە نابێ بکرێت. طبعا لێرە ملاحەزەیەک وتراوە إذا ماتت واحدة منهن، ئەگەر یەکێ لەوانە وەفاتی کرد، باشە مەسەلەن ئەوە ژنەکەی وەفاتی کرد، ئەتوانێ پوری ئەو ژنەی بێنێ؟ بەڵێ دوا عیدە، عیدەی تەواو بوو، باشە ئەتوانێ بڵین بیهێنێ. ئەلبەتە عیدە بۆ هین نییە، عیدەی تەلاق نەک عیدەی وەفات، عیدەی تەلاق ئەو عیدەی وەفات و وەفاتی کرد ئەو هیچ. عیدەی تەلاق ئەگەر تەلاقی دا مەسەلەن ئەتوانێ بیهێنی ئافرەتەکە بەو شێوازێک کە توان جەمعەکە دروست نییە. کەواتە ئەڵێ ئەها لە پێشەوتمان چی؟ لەبەر سەبەبێکە حرام کراوە، ئەگەر سەبەبەکە نەما حەڵاڵە بێت، حەڵاڵە یعنی تەحریمەکە کاتیە هەمیشەیی نییە. الأخت والعمة والخالة تا آخر ئەوانەی تریش کە باسمان کرد، ئەگەر یەکیان مرد لەمانە ئەوە دروستە ئەوی تریان بهێنێ. أو طلقت یا طلاق درا وانقضت عدتها عدەی تەواو حلت الأخرى. مثلا خێزانی طلاق داوە، باشە ئەتوانێ خوشکەکەی دوای تەواوبوونی عیدە خوشکەکەی بهێنێ، خوشی ئەو خێزانەی یان پورەکەی یان خوشکەزاکەی یان برازاکەی ئەوانە هەمووی ئەتوانێ بهێنێ. نا نا ئیتر چاوەڕێ ناکا بێگانە بێت طبعا. بەس ئەمە لێرە ئێمە ئەڵێن چی؟ ئەڵێن هەتا لە ئافرەتەکە لە عیددا بێ هەر وەکو ژنی خۆی وایە. ئافرەت لە عیددا یعنی خێتەکە بە تەواوی نەبچڕاوە، ئەتوانێ بیهێنێتەوە، ئەتوانێ بیهێنێتەوە. باشە کەواتە ئەوە مادەم وایە هەتاوەکو عیدەکە تەواو نەبێ ناتوانێ خوشکەکەی بهێنێ. الزائدة على أربع نسوة. وتمان یەکەم چی بوو؟ الجمع بين الأختين. دووەم الجمع بين المرأة وعمتها. سێهەم زیاتر لە چوار ئافرەت، تا چوار ئافرەت ئینسان بۆی هەیە بیهێنێ. پێنجەم دروستە؟ نا، پێنجەم حرامە. کەواتە دروست نییە پێنجەمین بهێنێ هەتا چی؟ هەتا یەکێک لەوانە لەو چوارە تەلاق نەدا و دوای تەلاقدانیش هەر دوای تەلاقدان مباشر بۆی نییە بهێنێ. ئەبێ چی بکە؟ ئەبێ ئەو ئافرەتە کە تەلاقیدا عیدەکەی تەواو ببێ، عیدەی تەواو ببێ، یان ئەو تەموود یا ئافرەتەکە یەکێ لەوان لەو چوارە بمرێت، ئەوجا دروستە. فإذا ماتت ئەگەر مرد ئەو طلقت یەکێ لەو چوارە طلاق درا حلت له الخامسة دوای عیدە دروستە پێنجەمین بهێنێ. چونکە خوا فەرمی فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. لێرە سنووری داناوە تا چوار بۆت هەیە. حەدیسەکە فەرمە کە ئەبوو داود و غێری ئەو ڕیوایەتیان کردووە لە قەیسی کوڕی حاریثەوە کاڵێ هات وتی یا رسول الله أسلمت وعندي ثمان نسوة. من مسلمان بووم و هەشت ژنم لایە، هەشت هاوسەرم هەیە. نسوە جەمعی چییە؟ ئەی نیسا جەمعی چییە؟ نیسا خۆی جەمعە. نیسوە چییە؟ جەمعە. ئەی نیسا ئەژەر جەمعە. ئەی جەمعی چی؟ جەمعی چییە؟ ها؟ مفردی لە لەفزی خۆی نییە. مفردی هەیە بەس لە لەفزی خۆی نییە. ئیمرأە ئیمرأە ئا جەمع تەکسیرە. مسمان چییە؟ مفردەکەی چییە؟ مفردەکەی لە لەفزی خۆی نییە. لە چییە؟ لە لەفزێکی تر ئیمرأە. وەکو چۆن مەسەن قەوم، قەوم جەمعە؟ بەڵێ جەمعە. ئەی مفردەکەی؟ مفردەکەی فرد یا ڕەجول فرد هەرچ ئەوە. یا مەسەن جەیش، جەیش جەمعە، مفردەکەی بچ جوندی. وانە بەس لە مفردەکەی لە لەفزی خۆی نییە. ئاها کۆمەڵە جەمعمانەیە ئەوهایە. باشە. بەڵێ فەرمێسی هەشت ژنم لایە فذكرت ذلك یان ئەڵێ مسلمان بووم هەشت ژنم لا بوو ئەوها فذكرت ذلك للنبي باسم کرد بۆ پێغەمبەری خوا وتم یا رسول الله من مسلمان بووم و هەشت ژنم لایە فقال النبي پێغەمبەری خواش فەرمووی اختر منهن أربعا چواریان هەڵبژێرە کام لەو ئافرەتانەی بەدڵتە هەڵیان بژێرە وفارق سائرهن ئیتر ئەوانی کەش هینکە بەرەڵاکە با بڕۆن ئەوانە مافی تۆی بەسەرەوە نییە. ئەمەش سێ المشركە الوثنية ئەو ئافرەتەی کە هاوبەشدانەرە و هاوبەشدانەری بتپەرست وەثەنی. آخر ئێمە بۆیە جیاکات و وەثەنی چونکە ئەهلی کتابیشمان هەیە یەهود و نەسارە خۆ ئەوان ژەر مشریکن ئەوان ژەر شیرک ئەنجام مەدەن چونکە ئەڵێ قالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله. کەواتە ئەوانیش مشریکن بە معنایەکی تر. هەرچەند لەفزی مشریک بە مصطلحی مشریک بۆ ئەوانە بەکار نەهاتووە ئەهلی کتابن بەڵام ئەوانیش وەکو ابن عمرە فەرمی ئەوانیش هەر مشریکن بە نەوعێکی کە بەڵام جای کردوونەتەوە قورآن. کێن ئەوانە مشریکی وەثەنی؟ وهي التي ليس لها كتاب سماوي. ئەوانن کە کتابێکی ئاسمانی باوەڕپێکراویان نییە لە ئیسلامە، یعنی ئەگەر هەیشیان بێ ئیسلام اعترافی پێ ناکە. مەسەنەوە زەردەشتێکان ئەڵێن ئمە کتابی ئاسمانیمان هەیە مەسەن، بەس ئایا ئیسلام اعترافی پێکە؟ نایکا، وەکو کتابی ڕسمی نایناسێنێ. ئەوەی بە ڕسمی و فەرمی ناسێنراوە لە قورئانە دوو کتابە، تەورات و ئینجیل. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا. کێن ئەو دوو طائفە؟ وإن كنا عن دراستهم لغافلين. کێن ئەو دوانە؟ یەهود و نەسارا. بەس ئەم دوانە بە ڕسمیەت ناسێنراون. ئەوانی کە ڕەنگە هەبێ مەسەن سابی ئەڵێ ئەمەش کتابمان هەیە، فڵان ئەڵێ، هەرێکێ بۆ خۆی ئەڵێ، هەرێکی ئەڵێ بۆ خۆی کتابی ئاسمانیم هەیە. بەڵام ئەوانەی کە ڕسمین تەنها بۆیە ئەوانەی کە کتابی ئاسمانیان نییە کە اعترافی پێکرابێ وەکو زەردەشتی و ئێزیدی و سابی ئەو بوزی و هیندۆسی و ئەمانە تر، هەموو ئەمانە دروست نییە ژنیان لێ بهێنرێ، حرامە. ئەهلی کتاب بێ بە کۆمەڵە مەرجێک دواتر باسەکەین حەڵاڵە. قورآنە فەرمێسی ولا تنكحوا المشركات. لە شوێن ترە فەرمێ ولا تنكحوا المشركين. ئەمە فەرقی چییە؟ تنكحوا تنكحوا. تنكحوا مجردەکەیەتی سلاسی مجرد، نەکەح ينكحوا تنكحوا. ولا تنكحوا يعني ما خوازن ما هي نكاح مكان. ولا تنكحوا يعني ما عندني بابي إنكاح بابي إفعاله وانيا جاوە ئەڵێ عربیەک لە پشتری ئیمامێک هینی کرد نوێژی خوێن، ئەمە ئاەتەی وا خوێندەوە ولا تنكحوا المشركين حتى يؤمنوا، بە تەنکیحو خوێندەوە لە دواوە بەدەنگی بەروتی ولا أن يؤمنوا، ئیمانیش بێن هەر نایان هێنین. ولا أن يؤمنوا تیان باوە بۆ وا دوو دووتی کاکەەوە بە غەڵەتیی خوێنێتەوە. بۆ وەڵێ ولا تنكحوا خۆی ولا تنكحوا ئەبێ واوێ ولا تنكحوا المشركين. کەواتە ولا تنكحوا المشركات حتى يؤمن هەتا ئیمان نەهێنن ئێوە نابێ بیان هێنن. ولأمة مؤمنة خير من مشركة جاریەکی ئیماندار زۆر باشترە لە چی؟ لە ئافرەتێکی ئازادی مشریک. با ئازاد بەس ئەو جاری هێشتا باشترە. ولو أعجبتكم هەرچەند زۆر سەرسامتان کا چی؟ جوانیەکەی پارە و سامانی حەسەب و نەسەب و ئەوانەی با ئەوە زۆر مهم بێ بەلاتانەوە بەڵام ئەو جارێ هێشتا لە لای خوا بە قەدر و قیمەترەوە بۆ ئێوەش حتا. کاتمان تەواو بوو لێرە ڕاوەستین وصلى الله وبارك على محمد وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم.